بە ئامادەبوونی ڕادەحمودی سەرۆکی لێژنەی ئۆلۆمپی عێراق و سەرۆک و جێگران و ئەندامانی یەکێتی ناوەندی تۆپی باڵای عێراق، یەکێتەکە دوای گۆڕانکاریەکانی نێوخۆی خۆی یەکەمین کۆبنەوەیان لە شاری هەولێر ئەنجامدا و لە کۆبنەوەکە چەند تەوەرێکی جیاوازیان باس کرد. دیارترین بابەت لە کۆبنەوەکە باسی لێوەکرا. قسەکردن بوو لەسەر یاریەکانی خولی پلێک و نایابی تۆپی باڵای عێراق. لە دەستپێکدا یاریەکانی خولی پلێک یانەکانیان بەسەر چوار زۆن دابەشکراون و یاریەکانی لە 24یان مانگا ئەنجام دەدرێت. یاریەکانی خولی نایابیش لە ئێستادا لە چواردە یانە پێک دێن و دوو یانەش لە خولی پلێک سەر دەکەون و ژمارەیان دەبێتە 16 یانە. بۆ ئەمەرزەی خولی نایابی تۆپی باڵای عێراقیش، هەر یانە و دەتوانێت دوو یاریزانی پیشەکەری هەبێت و بەڵام دەبێت یاریزانێکیان لە کاتی یاری لە نێو یاریگە بێت. خولی پلێکەکان ئێستاکە لە چوار زۆن پێکاتووە، یعنی چوار منطقە، منطقەی جنوبی و فرات الأوسط و وسط، لەگەڵ منطقە هەرێمی کوردستان، زائدن شیمالیش لەگەڵ هەرێمی کوردستان دانراوە، بنێن موسڵ و حەویجە و ئەو منطقەی کەلەوەیە. ئەو تیمانەی لە پلێیەکن ئێستاکە لە دەتیم پێکاتووە، دەتی پی بنێن منطقەی خۆمان کردمان بە دوو مجموعه، مجموعه ئی و مجموعه بی. لە هەر مجموعه تیپێک بەسە دەکەوێتن، یعنی لە هەر مجموعه تیپێک ئێستا چوار مجموعانەیە دەکاتە، هەشتی بەسە دەکەوێت لە پلێیەکەکان. ئیزافەتەن شەقلاوە من چۆنی معالە زەکر شەقلاوە فقط لە کۆتایی خولەکان مشارەکە دەکات، نهایی بە پلێیەکەکان دەبن بە دەتیب. لەو دەتیبە دوو تیپ سەر دەکەون بۆ پلە ممتاز. پلێیەکانیش بە 24 نۆدەست پێ دەکاتن، منطقەی هەرێمی کوردستان و برێن کە شیماریش لەگەڵ ئێمەیە 24 نۆدەست پێ دەکاتن لە مجموعەیەکیان لە گوتم لە دۆکە مجموعەیەشان لە کەرکووکە. کە ئەوە خلاص بوو دوو تیم سەر دەکەوێتن دێتە چ دێتە پلە ممتازەکان، کە ئێستا ژمارەیان چوار دەیە، کە دوو تیپیش کەش هاتن دەبن بە 16 تیپ. دوو ڕێی هەیە، ڕێیەک دەڵێتن بیکەین بە دوو مەجموعە، ڕێیەکیش هەیە دەڵێن بیکەین بە چوار مەجموعە. يعني كثر سيد مان كرئيس سلبياته سلبيات وإيجابيات أو دو أويتسيا كبيد أجهش تيم بي يعني أجت سوار تيم بي لهر مجموعة يك لو سوار تيم أو أنا هر مجموعة أجت سوار مجموعة بي لهر مجموعة يك دو فريق بس ده كويتن دبي بس أن هشت فريق أو هشت فريق دو مرحلة تجيبوا كينوا لو هشت فريقش كدو مرحلة ما بكرة ويا كم دو مسيم وسوارم ديار بكين دمينته بو برباعي لو سوارش ديسان سوار مرحلة تربكي لە هەر بنێن هەر نادیک لە چ محافظەتیە بتوڵێک بخەوێ. بەڵێ بۆ هەر یانەیەک حەقی هەیە پیشەگەرێک بینێ، هەر یانەیەک بۆی هەیە پیشەگەرێک بینێ. دەشتوانێت دوودانێ بینتن، بەس دوودانە یەشیانە ناو یاریگا دەبیتن، ئەوەی تێن دەبێت یەدەک بی.